ئایا چینیەکان هەم وشتێک دەخۆن؟ چین لە 56 نەتەوە پێک هاتووە. ژمارەی دانیشتوانەکەی نزیکەی ملیارێک و 400 ملیۆن کەسە دا لە نەتەوەکانی مسلمانن. دیاریترین یان نەتەوەی ئیگۆرە. ئاینی ئیسلام خواردنی گۆشتی بەراز و چەند ئاژەڵێکی دیکەی کێوی حرام کردووە. ژمارەی نەتەوە مسلمانەکانی 24 ملیۆن کەسن. نزیکەی 244 ملیۆن چینی شوێنکەوتووی ئاینی بوزین. ئاینی بوزی خواردنی هەموو جۆرە گۆشت و هێلکەیەکی حرامە. نەتەوەی تبت باوەڕی بابوزیەتی تبت هەیە. ژمارەی شوێنکەوتووانی نزیکەی 7 ملیۆن کەسن. بەراز و مەردەخۆن، بەڵام خۆیان بەدوور دەگرن لە خواردنی باڵندە و ماسی. ئەویش بەهۆی باوەڕبوونیان بە ڕێوڕەسمی ناشتن لە ئاسمان و ئاودا لە تبت. کەس و کارەکەی لاشەی مردووەکەیان لە چیاکان پێشکەش بە باڵندە و گۆشتخۆرەکان و لە ئاویشدا بە ماسیە دڕندەکان دەکەن. لەم دیمەنەدا ملیۆنان کەس لە دژی کەرنەڤاڵی گۆشتی سەگ ناڕەزایی دەردەبڕن کە ساڵانە لە شاری یۆلینی چین ساز دەکرێت. بەلای چینیەکانەوە هیچ شتێکی قەدەغەکراو نییە بۆ خواردن. ئەوەی دەیخۆن یان نایخۆن دەگەڕێتەوە بۆ خواستی تاکە کەسی. خواردنی گۆشتی ئاژەڵە کێویەکانی وەک سەگ و شەمشەمە کوێرە پێڕەوێکی کۆنە و بەشێک لە چینیەکان باوەڕیان پێیەتی. لەسەر ئەو بنەمایی سروشت و مرۆڤ تەواو دەکات. ئەوانەش کە دەیخۆن پێگەیەکی گەورەیان هەیە لە کۆمەڵگەدا. لەم دواییەدا حکومەتی چین بڕیارێکی دەرکردووە کە خواردنی ئاژەڵە کێویەکان قەدەغە دەکات.